باسی ڕێکخراوی لووتکەی دنیای نوێ یونەستاڵ بە کوردی ڕۆژباژی لە ئامادەبوانی کۆنگرەی پێدەکرد و ڕایگەاند. ئێمە لە کوردانەوە ئاشنا بووین بە چەمکی کۆنفیدرالیزمی دیموکراتی، دیاردەیەک کە عەبدوڵڵا ئۆجەلان وەک دیموکراسیەکی بێدەوڵەت باسی لێوە کردووە. وتیشیاوان سەردانی ڕۆژاوای کوردستانیان کردووە، لەوێ ئەکادیمیای نوێیان بینیوە کە دامەزرێنرابوون وەک ئەکادیمیای ستار لە ڕمێڵان. ئەوان ناوەندی نوێی کللتوریان بینیوە وەک دەفچاند کە لە هەموو گوند و شارێکی ڕۆژاوای کوردستان دامەزرێنراون. ئیتر تێگەشتن کە خەباتی ڕۆژاوا تەنێ خەباتێکی سیاسی نییە، بەڵکو خەباتێکی کولتوریشە، خەباتێکە بۆ گۆڕینی زیهنێت. لە کۆتایی پەیامەکەیدا یونەستاڵ ڕایگەاند بە کورتی لە ڕۆژاوا دنیایەکی نوێ بنیاتنراوە و ئێمەش زۆریان لێوە فێربووین. ئاشکراشی کرد کە ئەوان ئێستا لە ئۆسلۆی پایتەختی نەرویج لەناو هۆڵی شارەداریە و شارە پەرلەمانێکی کاتی ڕۆژئاوای کوردستان ساز دەکەن و وڵاتانی جیهان بانگێش دەکەن بۆ سەیری ئەو پەرلەمانەی ڕۆژئاوای کوردستان.